کلاود لبی توم کاتد باش دمیو زنیاری زیاتر سره و کارو چالاکیانا به امو بینرانی کنن بدهی که امرو بایدی که آگرمیانی سازده کرن. سلاو ئێوە سلاو بۆ بینەرانی کێنێن دیارە لە چوارەمین ساڵیادی تیرۆکردنی ڕۆژاوە نووسینگەڵە بکارۆکردنانیدا ئەمڕۆ زنجیرەیەک چالاکی بەڕێواچیە بەپێی ئەو بەرنامەی کە دانراوە. دیارە لە یەکەم چالاکیە لە کاژمێر نۆی بەیانی لەسەر گوڵکۆی ڕۆژنامە نووسی تیرۆکراو کاوە گەرمیانی ژمارەیەکی بەرچاو لە ڕۆژنامە نووسانی سنوورەکە و ڕۆژنامە نووسانی دەرەوەی سنوورەکەوە کە سوکاری ڕۆژنامە نووسی تیرۆکراو کاوە گەرمیانی لەسەر گوڵکۆی شهید بوو بنەوە بە لەوێ چەند وتارێک نەرابم بەڕاستیمی یەکەم لەوێ بەڕێوە چوو. دواتر وا بڕیارە کاژمێر سێی پاشنیوەغۆ لە غۆڵی بۆنەکانی قەزای کەلار ببوردە غۆڵی بەسوشداوانی قەزای کەلار مەراسیمی سەرەکی بەڕێوە بچێ. لەو مەراسیمەدا وا بڕیارە خەڵاتی ئاڵوونی ببەخشرێت، خەڵاتی ئاڵتوونی شەهید کاوە گەرمیانی ببەخشرێت و وا بڕیارە چالاکی سێم لە کاژمێر هەشتی هێوارە لە بەردەم ماڵی ڕۆژنامە نووسی تیرۆکراو کاوە گەرمیانی بەڕێوە بچێتە ساتوبەڵکی تیرۆکردنەکەی کە نۆ سێ خولەکی شەوەکە لەوێ چەند مەراسیمێکی تر بەڕێوە چێ. من ئەمەوێ ئاماژە بۆ بکەم کە دیارە بە پێی تازەترین ئەو زانیاریانی کە دەستمان کەوتووە لە کەسوکاری ڕۆژنامە نووسی تیرۆکراو کاوە گەرمیانیەوە. تا ئێستا کەیسی ڕۆژنامە نووس لە دادگا ئەوەی کە لە ڕابردوویە ئاشکرا کرا تەنها کەسێک بە تۆمەتی تیرۆکردنی کاوە گەرمیانی زیندانی هەتاهەتایی کراوە و تا ئێستا هیچ گۆڕانکارێکی تر لە کەیسەکەیان نەبووە. بەڵێ سوپاس بۆ پەیامنێری کێنن بەختیار کاکە کە لە گەرمیانەوە لەگەڵمان بووی.